بینەرانی خۆشەویست ئەم کاتەتان باش. هەر وەک ئاگادارن ناوە ناوە و هەر جارە و بە بیانوویەک دەوڵەتانی ناوچەکە یان بە واتایەکی تر دیپلۆماسییەکەی وڵاتە دراوسێکانی هەرێمی کوردستان هێرشی نیزامی دەکەنە قوڵایی هەرێم و زەرەر و زیانێکی زۆر دەگەیەننە گیان و ژیانی خەڵکی ناوچەکە و بێزاریان دەکەن. بیانوویان بۆ ئەم هێرشە جەنایەتکارانەیەش بوونی هێزەکانی ئۆپۆزسیۆنە لە هەرێم. بۆ شیکردنەوەی زیاتری ئەم مەسەلەیە و کاردانەوەکانی، داوامان لە بەڕێز ئەنوەر حسەین بەرپرسی دەزگای ئایدیا بۆ فکر و لێکۆڵینەوە و چاودێری سیاسی کردووە کە لەم بەرنامەیەدا وڵام بە چەند پرسیارێکمان بداتەوە. بەڕێز ئەنوەر حسێن زۆر سپاس کە دەعوەتی ئێمەتان قەبووڵ کرد، سەرەتا پێمان بڵێ پێتان وایە کە لە ئەساسدایە ئایا مەبەست لەم هێرشانە تەنها هێرشە بۆ سەر بارگا و مەقەڕەکانی هێزەکانی ئۆپۆزۆسیۆن یان شتی تریشی لە پشتەوەیە؟ زۆر سپاس بۆ ئێوە بۆ تەلەویزیۆنی کۆمەڵە. لە ڕاستیا بۆردومان و هێرش و پەلاماردانی ئەو وڵاتانە بۆ سەر هەرێمی کوردستان یا بۆ سەر باشووری کوردستان هەرچی پەیوەندی بە تورکیاوە هەیە، جگە لەوەی کە ڕێکەوتنێکی سەردەمی بەعس لەگەڵ حکوومەتی تورکیا هەیە بۆی کە ڕێگادا بە تورکیا سنوورەکانی هەرێمی کوردستان و عێراق بەزێنێ بۆ ڕاوەدوونانی گەریلاکانی پارتی کرێکارانی کوردستان و ئەوە بە دوای ڕوخانی حیزبی بەعس، دەخالەتی تورکیا و فشارەکانی لەسەر هەرێمی کوردستان زۆر زیاتر بووە و بەبێدانە ئەو هاتنە ناوە بۆ 5 کیلۆمەتری عێراق و هەرێمی کوردستان. لە چەند ڕۆژی ڕابردوو شاید ئەوین کە 200 کیلۆمەتر خاکی عێراق و هەرێمی کوردستانی بەزاندووە و تەنانەت گەیشتۆتە سنوورەکانی کۆماری ئیسلامی ئێران، بۆردومانی پێنجوێن و شارباژێڕی کردووە. هەرچی سەبارەت بە ئێرانە، ڕاستە ئەو لە ڕێگای فڕۆکەوە سنوورەکانی هەرێمی کوردستانی نەبەزاندووە، بەڵام ئەوەش سەبارەت بە پەلاماردانەکانی حەشدی شەعبی لە چەند ماوەی ڕابردوودا بۆ سەر بە تایبەتی هەولێر و فڕۆکخانەکانی هەولێر، پەنجەی ئەوە ڕاکێشرێ کە ئەو هێزانە ڕەبیع الله و هێزی گروپی جیاواز جیاوازی کە سەر بە حەشدی شەعبین لەلایەن بە جۆرە لە جۆرەکان لەلایەن ئێرانەوە پشتگیریکرد. لە ڕاستیا هۆکارەکانی بەشێکی پەیوەندی بە بوونی ئۆپۆزیسیۆنەوە هەیە، چ ئۆپۆزیسیۆنی کوردی ئێران و چ بە ئۆپۆزیسیۆنی کوردی تورکیا. ئەوە ڕەنگە یەکێک بێ لە هۆکارەکان کە ئەوان بیانی بوێنەوە، بەڵام بە نظری من هۆکارە ئەسلیەکە ئەوە نییە. هۆکارە ئەسلیەکەەوەیە کە ئەوان فشارە خانە سەر هەرێمی کوردستان، حکوومەتی هەرێمی کوردستان و ئەوان سیادە و سەروەری و سنوورەکانی هەرێمی کوردستان و تەنانەت حکوومەتی عێراقیش بە ڕەسمی ناناسن و ئەوان پێیان وایە جیاوازی نییە لە بینی هەرێمی کوردستان و هێزە ئۆپۆزیسیۆنەکان و ئەوان خۆیان لە حقیقەتدا دژی ئەزمموونی هەرێمی کوردستانن. و لە هەمان کاتا ئەبێ ئەوەش بڵێم کە بارودۆخی سیاسی عێراق بە جۆرێکە کە نە ناوەند ئەتوانێت ڕێگری لەم پێشێلکاریانەی وڵاتانی منتەقەکە بکە و هەندێک جار خۆشی دەخالەتی هەیە یا بە جۆرە لە جۆرەکان چاوپۆشیەکە لە هێرشەکان و سنوور بەزاندنەکانی وڵاتانی دەوروبەری عێراق، هەریەکەیان بە جۆرێک لە جۆرەکان. بۆیە بە نظری من هۆکارەکەی ئەوەیە کە چ حکوومەتی عێراقی وەکو ناوەند بەرپرسیاری یەکەمە و حکوومەتی هەرێمی کوردستانیش لەم بارەیەوە ئێمە زۆر بەرخوردی جددی بەم مەسلەیەمان نەبینیوە کە ئەبێ مەسەلەن لە لای وڵاتانی نەتەوە یەکگرتووەکان و ئەنجومەنی ئاسایش و ڕووبەدەرە و لە میدیاکان ئەمانە مەحکوم کە. مەسەلەن لە چەند ڕۆژی ڕابردوو بۆردومانی فڕۆکەکانی تورکیا بۆ سەر مەنتقەی شارباژێڕ و پێنجوێن، ئێمە هیچ ئیدانەیەکمان نەبینیوە لە لایەن حکومەتی عێراقی و حکومەتی هەرێمی کوردستانیشەوە کە بەڕاستی ئەبێ ئەم هێرشانە ئیدانە بکرێ، بەری پێ بگیرێ، ڕێگری لێ بکرێ و دواجار ئێمە بینیومانە چ لەم هێرشانە و چەند لە چەند هێرشەکانی ڕابردووی دەوڵەتی تورکیا بە پلەی یەکەم کە ئەم بۆردومانانەی ڕۆژانەیە خەڵکی سڤیل و خەڵکی مەدەنی و خەڵکی جوتیار و کرێکار لەم گوندنشینانە بوونە قوربانی و ڕەز و باخ و باخاتەکانیان زەرەریان لێکەوتووە، کێ قەرەبووی ئەمانە ئەکاتەوە؟ بۆیە بە نەزەری من ئەوەیە کە دەوڵەتی تورکیا بە تایبەتی ئەوەیە کە ئەبینێ کەس ناڕەزا نییە و کەس قسەیەک ناکا و بوونی 41 بنکەی بارەگای تورکیا لە هەرێمی کوردستان بۆ خۆی ئاماژەیەکە بۆی کە تورکیا زۆرتر ئەو پەلامارانە بدا و زۆرتر بیانوی پارتی کرێکارانی کوردستان بخاتە. ڕۆژەڤ و بیخاتە ئەجێندایەوە کە ئەوە بۆ ڕاوەدوونانی گەریلاکانی پارتی کرێکارانی کوردستانە. بەڵام لە ڕاستیا خۆ گەریلاکانی پارتی کرێکارانی کوردستان و ئۆپۆزسیۆنی کوردی ئێران خۆ لە لیبیا نین، خۆ لە لە یەمەن نین، خۆ لە سوریا نین، خۆ لە ئەفغانستان نین، بۆچی ئەوان لەوێ دەخاڵەت دەکەن، بۆردومان ئەکەن؟ قسەکە ئەوەیە کە ئەوان ئەو مەنتقانە بە جێگە و نفوز و دەسەڵاتی خۆیان ئەزانن و پێیان وایە ئەبێ هەژموون و هەیمەنەی ئەوانی بەسەرەوە بێ و پێیان وایە کە ئەزموونی هەرێمی کوردستان بە جۆرە لە جۆرەکان مەترسیە لەسەر سنوورەکانی ئەوان و لەسەر داهاتووی ئەوان و ئەوەشیان نەشاردۆتەوە، بەڵام ڕەنگە ئەوە بیانوویەکی باش بێ کە ئۆپۆزسیۆنی کوردی ئێران لە باشوورن و ئۆپۆزسیۆنی کوردی تورکیا لە باشوورن، کە بە نەزەری من کارێکی عەجیب و غەریب نییە گەر ئۆپۆزسیۆن لەم لە هەرێمی کوردستان هەبن، بە تایبەتی ئەگەر پارتی کرێکارانی کوردستان زۆر جار هێرش دەکاتە سەر تورکیا لە سنوورەکانەوە و ئەگەر پارتی کرێکارانی کوردستان سنوورێکی زۆر و زەوەندی بەدەستەوەیە، ئەوەی کە خۆی ناوی ناوە هەرێمی مادیا لە قەندیل، خۆ ئۆپۆزسیۆنی کوردی ئێران خۆ سنوورەکانیشیان نەبەزاندووە، خۆ فشاریشیان نەکردووە و ناوچەیەک و سنوورێکی زۆریشیان بەدەستەوە نییە. بەڵام ئێمە شایەدی ئەوەین کە چەندین جار بۆردومانی بارەگاکانی حیزبی دیموکراتی کوردستان کراوە و شایەدی ئەوەین کە پەلامار و هێرش دراون و ناڕەزایەتی زۆر لە بوونی ئەمان وجودی ئەمان هەیە. بەڵام لە ڕاستیا ئەوەیە کە ئێمە شایەدی ئەوەی کە لە چەند مانگی ڕابردوودا سەردانی هاکان فیدانی سەرۆکی دەزگای میت بۆ عێراق بۆ بەغدا بە نهێنی کۆبوونەوەی لەگەڵ بەرپرسانی عێراقی و و نەرمی نواندنی حکومەتەکەی کازمی بە تایبەتی بۆ فشار خستنە سەر پارتی کرێکارانی کوردستان و بۆ بۆردومانکردنی ناوچەکانی هەرێمی کوردستان جۆرێکە لە هەماهەنگی و جۆرێکە لە ئەوەی کە حکوومەتی عێراقی خۆشی بەشدارە لەو پیلانگێڕی خۆشی بەشدارە لەو ئەجێندای کە تورکیا پەلاماری هەرێمی کوردستان دا و فڕۆکەکانی بێن لە بنکە سەربازیەکانی تورکیاوە بێن بۆردومانی پێنجوێن یا شارباژێڕ یان قەندیل یان ڕانیە یان بادینان بکەن. بە نەزەری من حکوومەتی عێراقی بە جۆرە لە جۆرەکان کە وەک وتم ئەجێندایەکی هەیە و دەخالەتی هەیە و ڕۆڵی هەیە. کاک ئەنوەر خۆشتان ئاماژەتان پێکرد و هەموو دەزانن ئەرتەشی تورکیە لە ژێر ناوی هێرش بۆ سەر ناوەندە نیزامیەکانی پارتی کرێکارانی کوردستان کە خودی وەزیری دفاعی تورکیە فەرماندەیی دەکرد بە قوڵایی 200 کیلومتر خۆشتان ئاماژەتان پێکرد و بە کەڵک وەرگرتن لە 20 فڕۆکەی شەڕکەر و پەهباد بەڕێوەچوو و خەسارێکی زۆریشی بە خەڵک و ناوچەکە گەیاند. خۆشتان ئاماژەتان پێکرد کە حکوومەتی ئێراق و کاربەدەستانی هەرێم هیچ هەڵوێستێکیان نەبووە. بۆچی هیچ هەڵوێستێکیان نەبووە؟ شتێک لە پشتەوە بووە؟ لە ڕاستیا ئەوە بە پێی پێوەرە نێودەوڵەتیەکانیش ئەوە مەسەلەن قبوڵ نەکراوە و ئەوە پێشێلکاری سیادە و سەروەری سنووری دەوڵەتێکی دراوسێیە کە ئەوان ڕێز لەو دراوسێیەتیە ناگرن و ئەوەی کە جەنابیشت باست کرد خولوسی ئاکار لە خۆی سەرپەرشتی ئۆپەراسیۆنەکانەکە و نەشی شاردۆتەوە کە ئێمە 20 فڕۆکەی جەنگیمان لە ئۆپەراسیۆنەیە بەشداری پێکردووە کە ئەبێ بڵێین بەشێکی زۆری قوربانیەکانی ئەوەیە زەرەر و زیان بۆ لە خەڵکی لادێکانی کوردستان لەو منتقەیە و هیچ قوربانیەکی پارتی کرێکارانی کوردستان نەبوو یان ئەو ئامارانەی ئەوان بڵاویەکەنەوە پێم وایە ڕاست نییە. لە ڕاستیا وەکو وتم یەکێکیان ئەوەیە کە خودی حکومەتی عێراق بەرپرسە هەرچەندە هێشتا ئاسمانی عێراق یعنی فڕۆکەوانی و ئاسمانی عێراق بەدەست وڵاتە یەکگرتووەکانی ئەمریکایە و خۆیان کۆنترۆڵی ئەکەن خۆیان چاودێری ئەکەن بەڵام بەو مانایی کە وەکو وتم کازمی خۆی ئاگاداری ئەم ئەجێندایە و هەرچی سەبارەت بە تورکیایە کازمی پێی باشە و پەیوەندی هەماهەنگی بەهێزیان هەیە و چاوپۆشیەکە و هەرچی سەبارەت بە دەخالەتەکانی کۆماری ئیسلامی ئێرانیشە کازمی ناتوانێ و لەبەرەوەی کە هێزەکانی حەشدی شەعبی و هێزە شیعەکان هەژمون و باڵادەستی زۆریان هەیە لە حکومەتەکەی کازمی، کازمی ناتوانێ لە بەرامبەر دەخالەتی ئێران نیگەرانی دەربڕێ و لە هەمان کاتیشا خۆشی بەشێکە لە ئەجێندای تورکیا و پەلامارەکانی تورکیا بۆ سەر عێراق و باشووری کوردستان. خۆ حکومەتی. تورکیا بە تەنها پەلاماری بۆ سەر باشووری کوردستان نەداوە، بەڵکو بۆ سەر ناوچەکانی شەنگال و مووسڵ و تەلعەفەر و ئەو شوێنانە و زۆر جاریش هەڕەشەکانی لە تورکیاش هەیە کە حکوومەتی عێراقی پێی وایە ئەوانە بەشێکن لە سنووری جوگرافیای ئێستای حکوومەتی بەغا. بە نەزەری من ئەوانە بە شوێنی خۆی، بەڵام حکوومەتی هەرێمی کوردستان لەم بارەیەوە هیچ قسەیەکی نییە، هۆکارەکەشی ئەوەیە کە جگە لەوەی بەرژەوەندی ئابووری زۆر هەیە لە بەینی هەرێمی کوردستان و تورکیا و وەکو وتم 41 بنکەی سەربازی تورکیا لە ناوچەکانی هەرێمی کوردستان و دەخالەتی زۆری تورکیا لە کاروباری کوردستانی عێراق بە نەزەری من ئەوەیە کە ئەم پرسیارە ئەبێ ڕووبەڕووی حکوومەتی هەرێمی کوردستان بکرێتەوە، بۆچی جواب ناداتەوە؟ بۆچی کاتێک دەوڵەتی تورکیا 20 فڕۆکەی شەڕکەر ئەنێرێ بۆ بۆردومانکردنی ناوچەکانی پێنجوێن و شارباژێڕ، حکومەتی هەرێمی کوردستان قسەیەکی نییە و تەنها ڕەتی ناکاتەوە. بە نەزەری من ئەوەیە کە یەکیان ئەو پەیوەندی ئابووری و سیاسی و پەیوەندیە گومرگیانەیە کە هەیە و یەکیان ئەوەیە کە هەندێک بۆچوونی ناو حکوومەتی هەرێمی کوردستان پێی وایە دەقیقەن پارتی کرێکارانی کوردستان سەرێشەی دروست کردەوە بۆ هەرێمی کوردستان، پێی وایە پارتی کرێکارانی کوردستان هۆکاری سەرەکیە بۆ بۆردومانانی تورکیا، کە لە کاتێکا حکوومەت هەرێمی کوردستان بۆ خۆی بە دانوسان ئەمە لەگەڵ پارتی کرێکارانی کوردستان چارەسەر بکە و ئەڵتەرناتیڤێکی بۆ بدۆزنەوە، نەک ئەوەی کە چاوپۆشی بکە لە هێرشەکانی تورکیا کە وەکو وتیشم بەشێکی زۆری زیانەکان بەر خەڵکی سڤیل و مەدەنی لە باشووری کوردستان کەوتون و ئەم کێشەیەش نە بە بۆردومانی بەردەوامی تورکیا چارەسەرە بێ و نە بە ئەو بێدەنگی کە حکوومەتی هەرێمی کوردستان ڕوو بۆ بارودۆخە ئەنوێنێ. باشە کاک ئەنوەر، پێتان وایە خودی بێدەنگی وڵاتانی چواردەوری هەرێم بە ئێراقیشەوە باس لە هاوئاهەنگی ئەو وڵاتانە ناکات بۆ دژایەتی بزووتنەوەی ڕزگاریخوازانەی خەڵکی کوردستان هەر لە هێرشی نزامییەوە بگرە هەتا سازماندانی ئەنواعی گرووپ و کردەوەی ترۆریستی؟ ئەگەر مەبەستت ڕۆڵی وڵاتانی ئەمریکا و ئەوروپایە لە عێراق و هەرێمی کوردستان، پێم وایە بە جۆرە لە جۆرەکان ئەوانیش چرای سەوزیان بۆ تورکیا هەڵکردووە و ئەوان زۆرتر لە دەخالەتی ئێران نیگەرانن، لە کاتێکا زۆرترین دەخالەت و زۆرترین پەلاماری ڕۆژانە تورکیاییکە بۆ سەر باشووری کوردستان. بەڵێ من مەبەستم ئێران و تورکیەش بوو لەم پرسیارەدا جگە لە ئامریکاش. بەڵێ ئەوە تەحسیل حاسڵە، ئەوە دیفاکتۆیە، هیچ چینێکی نایە، هیچ وڵامێکی نایە کە وڵاتانەی سنووری کوردستان کە کوردیان بەسەرا دابەشکراوە و ئەوانە بێگومان دژی ئەزمموی هەرێمی کوردستانن و دژی ئەزمموی ڕۆژاوای کوردستانن و دژی هەر پێشکەوتنێکن و دژی لە ئەسلا دژی بوونی خەڵکی کوردستانن لەسەر ئەو پارچانەی کە دابش کراوە بەسەریشیانە و هیچ مافێکی ئەوان بە ڕسمی ناناسن و جگەل لە تیرۆر و قەتڵ و عام و بۆردومان و کوشتن و دروستکردنی کێشە و سوکایەتی پێکردن و هەموو ئەو ڕێگایانە تاقیەکەنەوە. بەڵێ ئەوان خۆیان بەشێکن لەو کارانەی کە جێبەجێکرێ، خۆ ئەوانەی کەن. خۆ کێ فڕۆکانێ سەر باشووری کوردستان؟ خۆ ئێمە ڕاستە شایەتی ئەوەی عەرەبستانی سعودی دەخالەت لە کاروباری عێراق کا، بەڵام ئێمە فڕۆکەی عەرەبستانی سعودی خۆ نایە باشووری کوردستان بۆردومان کا، یا فڕۆکەکانی تورکیان یا دەخالەتی ئێرانە. بەڵام لە ڕاستیە ئەم وڵاتانە شەڕی بەشێکی شەڕ و ململانێکانی خۆیان، بەشێکی سراعەکانی خۆیان لە عێراق و کوردستان جێبەجێەکەن لەسەر پێگە و جێگە نفوزی خۆیان، لەسەر بەرژەوەندی ئابووریەکانیان ئەو شەڕیان گواستەوە ئێرە. بەڵام لە ڕاستیە قسەکەوەیە کە هۆکار و فاکتەری سەرەکی ئەوەیە کە بە پلەی یەکەم حکوومەتی عێراق وەکو حکوومەتێکی فیدراڵ و ناوەند هەم حکوومەتێکی زەعیفە و هەم دەوڵەت چەندین هێز و میلیشیای جیاواز جیاواز لەناو دەوڵەتا وجودیان هەیە کە ئیمکاناتیان لە دەوڵەت زیاترە و ئیمکاناتیان لە دەوڵەت زیاتر فەراهەم کراوە و عێراق سوپایەکی یەکگرتووی نییە، حەشدی شەعبی و میلیشیای سوننی و جۆراوجۆر ئینتیمایان بۆ دەوڵەت نییە، ئینتیمایان بۆ گروپی سیاسی جۆراوجۆر و گروپی ئیتنی و مەزهەبی هەیە و ئەو وڵاتانەی دراوسێی عێراق بە جۆرە لە جۆرەکان یارمەتی ئەم گروپ گەلە جۆراوجۆرە دەن، چ ئێران چ تورکیا و تەنانەت عەرەبستانی سعودی و وڵاتانی تری کەنداو یارمەتی سەربازی و لۆجستی و هەواڵگری و مخابراتی پێشکەش ئەم گروپانەی خۆیان ئەکەن. بۆیە عێراق ئێشتا ناتوانی بڵێی دەوڵەتێکی کاملە، فۆرمێکی موەحەدی دەوڵەتبوونی پێوەیە و بۆیە ناتوانێت ڕێگری بکا و وەک وتیشم کە چاوپۆشی لە پەلامارەکانیان بۆ سەر کوردستانی عێراقەکەن هۆکارەکەی خۆشیان هەم بەشێکن لە ئەنجێنەکە و خۆشیان پێیان خۆشەکە ئەوە ڕووبدا، بەڵام ئێمە گرفتەکەمان دیسانەوەی کە حکومەتی هەرێمی کوردستان ئەبێ ئەمانە قبوڵ نەکا، ڕاگەیاندن بدا و لە ئەمانە لەگەڵ وڵاتانی هاوپەیمان کە لە هەولێر لە کوردستانی عێراق هەن تاوتوێ بکا و بەری پێ بگرێ. وەکو وتم نابێ ئەوە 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 بیانوویەک بێ بۆ تورکیا و بۆ وڵاتانی دراوسێی هەرێمی کوردستان کە بە بوونی ئۆپۆزسیۆنی ئەوان پەلاماری خەڵک بدەن و ئۆپۆزسیۆن چ ئۆپۆزسیۆنی ئێران چ ئۆپۆزسیۆنی تورکیا کە ئۆپۆزسیۆنی سووریاش لێرە هەن. بەڕای من ئەگەر دەوڵەتەکانیان ئەیانەوێ ئەو کێشانە چارەسەر بکرێ بۆ پەنا نابەنە بەر گفتوگۆ مفاوەزات لەگەڵ ئۆپۆزسیۆنەکانیان، بۆ بە ڕەسمی مافەکانیان ناناسن، بۆ بە ڕەسمی گوێ لە خواست و داواکانیان ناگرن کە خواست و داوای خەڵکی کوردستانی ئەو بەشانەیە. ئەوان مەسەلەن وەختێک مەحرومیان کردوون لە خوێندن بە زمانی کوردی، ئەوان وەختێ لە مافە سیاسی و مەدەنیەکان و مافی هەموو مافێک بێبەشیان کردوون، ئەم ئۆپۆزسیۆنە دەرەنجامی ئەوەی دروست بووە و پارتی کرێکارانی کوردستان ڕەغمی ئەوەی کە ڕەنگە مخالیفی هەندێ لە کارەکانیان بین، بەڵام نوێنەرایەتی بزوتنەوەی شۆڕشگێڕانەی باکووری کوردستانەکە. بۆیە بە نەزەری من ئەوەیە کە دەوڵەتی تورکیا ئەگەر ئەیەوێ ئەم کێشەیە چارەسەر بکا، بۆ لە ڕاستەوخۆ لەگەڵیان دانانیشێ و بۆچی درێژە بە ئەو دانیشتنانە نادا کە کاتی خۆی لە ئۆسلۆ بەڕێوە چوو. خۆ بە خۆ ئەوە لە ساڵی خۆ پارتی کرێکارانی کوردستان دوو ساڵە نییە لە باشووری کوردستانە. پارتی کرێکارانی کوردستان لە 1984ەوە دروست بوو، خەباتی چەکداری دەست پێ کردووە. دەوڵەتی تورکیا هەموو کاربەدەستانی یەک بە یەکی ئەم دەوڵەتانە ڕایانگەیاندووە کە ئەوان ساڵی داهاتوو پارتی کرێکارانی کوردستان لەناوەچێ، بەڵام مەوزوعەکە بە تەنیا پارتی کرێکارانی کوردستان نییە، مەوزوعەکە پەیوەندی هەیە بە بزوتنەوەی خەڵکی کوردستان لە باکووری تورکیا. خۆ سەڵاحەدین دەمیرتاش لە قەندیل نییە، خۆ هەموو سەرۆک شارەوانی و ئەندام پەرلەمانانە لە قەندیل نین کە ئەوانەیان گرن و ئەیانخەنە زیندانەوە. لەبەرئەوە بە نەزەری من باشترین ئەڵتەرناتیڤ بۆ ئەوە دانوسانە و پێدانی مافەکانی خەڵکی کوردستانە لەگەڵ هێزەکانی کە تەعبیر لە خواستی ئەو پارچانەی کوردستانەکە. بە ڕێی من ئەبێ حکومەتی هەرێمی کوردستانیش ئەمە بڵێ، حکومەتی عێراقیش ئەمە بڵێ، ئەگەر نا ئۆپۆزسیۆنی نە نە ڕۆژهەڵات نە باکووری کوردستان بەم فشارانە لەناو ناچێ و ئەوەشی کە ئەبێتە قوربانی خەڵکە و بۆیە ئەبێ ئەو وڵاتانە بیر لە ڕێگاچارەیەکی شیاو بکەنەوە و بەڕێی من ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ هاوپەیمانەکانی ئەمریکا وڵاتانی یەکێتی ئەوروپا ئەوە باس بکا کە بنکەکانی تورکیا لە هەرێمی کوردستان بکشێنەوە و ڕێگا نەدرێ هەموو ڕۆژێ فڕۆکەی تورکیا ئاسمانی هەرێمی کوردستان ببەزێنێ یان گروپەکانی حەشدی شەعبی ڕۆژانە فڕۆکەی بێفڕۆکەوان بنێرنە سەر شاری هەولێر و بنێرنە سەر فڕۆکەخانەکەی و ئاسایش و ئەمنیەتی هەولێر تێک بن. بە نەزەری من ئەوانە بێ بەری پێ بگیرێ و لە کاتێکا ئێمەش شایەدی ئەوەین کاتێکە خۆ ئەو بۆردومانانەی بەشێکی زۆری فڕۆکەخانەی هەولێر بەهۆی وجودی هێزەکانی ئەمریکایەوە کەچی کاتێکە فڕۆکەخانەی هەولێر بۆردومانەکرێ ئەمریکا لە یەمەن جواب بداتەوە، ئەمریکا لە شوێنێکی تر جواب بداتەوە. بە نەزەری من ئەبێ ئەمریکاش لەم بارەیەوە کە وەکوتم هەم ئاسمانی عێراقی بەدەستەوەیە و هەم هێشتا هەژموون و هەیمەنەی زۆری لە عێراق هەیە، ئەبێ لەو بارەیەوە سنوورێک دانێ بۆ ئەو پێشێلکاری ئەو وڵاتانە و ئەبێ مەسەلەن حکومەتی هەرێمی کوردستان و تەنانەت هێزە ئۆپۆزسیۆنەکانیش چ ئەمریکا چ فەڕەنسا چ نەتەوە یەکگرتووەکان ئەم هێزانە بپارێزن و بە ڕەسمیەت مافەکانیان دابین کەن و نابێ ڕێگا بدەن بە پەلامار و هێرشی بەردەوامی ئەم وڵاتانە بە بیانووی جۆراوجۆر. کاک ئەنوەر، ئێوە پێتان وایە لە بەرامبەر ئەم هێرشانەدا خەڵک دەبێت چ هەڵوێستێک بگرن، چۆن وڵامی ئەمانە بدەنەوە؟ لە ڕاستیا خەڵک هەڵوێستی خۆی نواندووە و بێزاری دەربڕیوە لەم فشار و بۆردومان و و بەداخەوە بەشێکی زۆر لە ئەنجامی بۆردومانەکانی تورکیا لە ناوچەکانی بادینان، لە ناوچەکانی شارباژێڕ، لە ناوچەکانی شەنگال، لە زۆر لەو ناوچانە خەڵکێکی زۆر بوونە قوربانی و زەرەری بە دەیان ملیۆن دۆلار لە ڕەز و باخ و باخات و سەیارەی خەڵک و لە خانوو ماڵی خەڵک داوە و تورکیا لەو بارەیەوە زەرەری زۆری لە خەڵک داوە. بەڕێی من ئەوەیە کە ئەبێ خەڵکی کوردستان لەم بارەیەوە فشاری زۆرتر بێنن و ناڕەزایەتی خۆیان زۆرتر ڕوو بەم دەوڵەتانە نیشان بدەن و. حکومەتی هەرێمی کوردستان ناچار کەن بە هەم چۆڵکردنی بارەگاکانی ئەم وڵاتانە و هەم بە فشارخستنە سەریان لە ڕێگرای ڕێکخراوەی NGO لە ڕێگای خۆنیشاندان و ئیعتراز و ناڕەزایەتی و حکومەتی عێراقی ناچار کەن کە دەست لەم کردەوانە هەڵگرێ یان لە دەست لەم بوونی دەستی حکومەتی عێراقی کۆتایی پێ بێ لەم ڕووداوانە کە بەداخەوە من بەش بە حاڵی خۆم هێشتا ئەم ئەرکە وەکو پێویست نابینم و قسەی جددی زۆر نەکراوە و پێویستی بە خۆنیشاندان و قسە و ئیعتراز و ناڕەزایەتی و بەیاننامە و هەماهەنگی سەندیکاکان و ڕێکخراوەی جۆراوجۆر هەیە، بەڵام لەگەڵ ئەوەشا دڵنیام کە خەڵکی کوردستان زۆر نیگەرانن و زۆر ناڕازین و ئەم کردەوانە پرۆتستۆ و شەرمەزارەکەن کە ئەکرێتە سەر هەرێمی کوردستان، بەڵام بە پلەی یەکەم ئەمە ئەرکی حکومەتی عێراقی و حکومەتی هەرێمی کوردستانە کە ڕوو بەمانە قسە بکا جواب داتەوە، بەڵام لانی کەم من ئەوە ئەزانم کە خەڵکی هەرێمی کوردستان بەشێکی زۆری ئەمانە پشتیوانی لە ئەو هێزە ئۆپۆزسیۆنانەکەن، پشتیوانی لە خەباتی ئەو پارچانەکەن و سۆز و عەتف و هاوسۆزیان هەیە لەگەڵیان. هەر بۆیە ئەبینی لە دەرەنجامی هەموو ئەو فشار و پەلامار و هێرش و بۆمبابارانەیە کرێ کە بەداخەوە ناڵێم قوربانی نەبووە بەڵام قوربانیەکی زۆر کەم بووە لە چاو ئەو هەموو بۆردومان و ئەو دووبارە بوونەوەی ڕۆژانە، هۆکارەکەشێکی بەشی ئەوەیە کە خەڵکی کوردستان هێشتا پێیان وایە ئەرکیانە دیفاع لەم هێزانە بکەن، دیفاع لە پارچەکانی تر و خەبات و تێکۆشانی ئەوان بکەن. بەڵام من پێم وانیە بەم زوانە کۆتایی پێ هەتاوەکو حکومەتی عێراق بەم شکڵە فاشیلەی بمێنێتەوە، هەتاوەکو دەوڵەتی عێراق نەبێ بە دەوڵەتێکی بەهێز و سوپاکەی ئینتیمای هەبێ و ڕێگری لە دەخالەتی وڵاتانی مەنتەقەکە بکا و سیادە و سەروەری خۆی بە ڕەسمی نەسەلمێنێ و دەبێت ڕێگری بکا لەوەی کە قونسوڵخانە و سەفارەتەکان کاریان کاری دبلۆماسی بێ نەک کاری لابەلا و ئەبێ ئەو ئیمکاناتەیە بخرێتە خزمەت خەڵکەوە و ئەبێ ئەو گروپ و میلیشیایانەی کە لە دەرەوەی دەوڵەتن کۆتایان پێ پێندرێ و ئەبێ لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان تەنسیقێکی تەواوی هەبێ لەم بابەتانە و ڕێگری بکات لە بەزاندنی سنووری ئەمانە. بە نەزەری من ئەم ئەم حاڵەتانە دووبارە بێتەوە بەردەوامە بێ و مەترسی زۆرتریشی لێکرێ کە هیوادارم کۆتایی پێ بێ و هیوادارم لەوە زیاتر خەڵکی بەشمەینەت نەبنە قوربانی ئەم هێرش و پەلامارانە. بەڵێ دووبارە سپاست دەکەین بەڕێز ئەنوەر حسین کە بەشداریتان لەم بەرنامەیەدا کرد. زۆر سپاس بۆ ئێوە. سپاس. زۆر سپاس. بەڵێ بینەرانی خۆشەویست ئەوەی کە بینیتان قسە و باسێک بوو لەسەر هێرشی دەوڵەتی تورکیە بۆ قوڵایی شارەکانی هەرێمی کوردستان و کاردانەوەکانی کە بە میوانداری بەڕێز ئەنوەر حسین بەرپرسی دەزگای ئایدیا بۆ فکر و لێکۆڵینەوە و چاودێری سیاسی دامانە بەرباس. هیوادارین کە جێگای سوود و ڕەزامەندی ئێوەی خۆشەویستیش بووبێت و سەرنجتان بۆ دینینی درێژەی بەرنامەکانی تلوزیۆنی کۆمەڵە ڕادەکێشین.